دژەخۆر و ئەوەی کە تۆ چۆن دژەخۆر بە پێی پێستت هەڵبژێری لەسەر ئەم بابەتە بدوێین ئەوەی کە زۆر جار کێشە دروست ئەبێت لە ڕووی ئەو SPF ەی ئەو ڕەقەمەی کە لەسەر دژەخۆرەکە هەیە سیە پەنجایە هەندێک جار سەدە زۆر جار ئەبینیت بۆچوونەکان جیاوازە کەشسەکان کە بەکاری ئەهێنن کێشەیان بۆ دروست ئەبێ ئەڵێ بۆ نمونە وەرز گەرمی کرد با ڕێژەکەی زۆر بکات ئەم ڕەقەمە ئەگەر وەرز بەرەو سەرما هات با ڕێژەکەی کەم بکەین لەسەر ئەم بابەتانە ئەمانەوێت بە تەواوەتی زانیاریتان پێشکەش بکەین لە ڕێگەی میوانەکەمانەوە لەسەر ئەوەی کە بەڕاستی ئەگەر تۆ ویستت پێستت لە دژە خۆرەکە سوود ببینێت ئەبێت چ تایبەتمەندییەکی تیایە بێت بەدەر لە بابەتی SPF ەکە چیتر لە ئەم دژە خۆرایە بوونی هەبێت بۆی کە بە تەواوەتی تۆ بتوانیت سوودمەند بیت لێی بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەش زانیاری وەرگرین ئەڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان بەڕێز دکتۆر کەژان عەلی بەڕێزیان پسپۆڕی پێست و جوانکارین دکتۆر کەژان سڵاوت لێبێ بەیانی بەڕێز. بەیانی باش دکتۆر بەخێر بێیت سوپاس. دکتۆر هەر سەرەتا با بە ئەم SPF ەوە دەست پێ بکەین کە زۆر زۆر بۆچوونی جیاواز لەبارەیەوە هەیە هەنێک جاریش سەر لە کەسەکان ئەشەوێنێ. ڕاستە. SPF کورتکراوەی Sun Protection Factor ە واتە فاکتەری پاراستن لە هەتاو. ئەو ڕێژەیە کە ئەڵێ سی واتە سی جار بە بە ڕێ بە ئەژمێنی کات. ئەگەر کەسێک بۆ نموونە هەستیار بێ بۆ هەتاو پێنج دەقە لەبەر هەتاوە بێ دەموچاوی سوور بێتەوە ئەگەر SPF ی سی بەکار بێنێ ئەو پێنج دەقەیە زەربی سی ئەکرێ واتە بە 150 دەقە ئینجا دەموچاوی سوور ئەبێتەوە 50 بێ 250 دەقە زەربی 50 ئەکرێ بەڵام لە هەموو حاڵەتەکانا ئێمە ئەڵێین کە دژەخۆر زۆر زۆر گرنگە بۆ هەردوو ڕەگەزەکە و بۆ هەموو تەمەنێک لە مناڵیەوە تا گەورەی لەبەرئەوەی زیانی خۆر کۆ ئەبێتەوە لەسەر پێست هەندێک کەس لە مناڵیا زۆر خۆری بەرکەوتوە لەوانەیە لە گەورەییا هەندێ نیشانەی لێ دەرکەوێت کە بەهۆی زەرەری بەرکەوتنی خۆری زۆرەوە بووە. واتە دکتۆر هەرچی پێستەکە گەر ناهەستیارتر بوو ناسکتر بوو ئەبێ بڕی SPF ەکەی زیاتر بێت؟ بەڵێ یان کاتەکە بۆ نموونە هەندێک کەس کاریان لە دەرەوەیە زۆربەی ڕۆژەکە هەتاو لێیانە یان بەرکەوتەیان زیاترە ئەوانە ئەبێ SPF ی بەرزتر بەکار بێنن دیسانەوە بەپێی وەرزەکان بۆ لەبەرئەوەی لە وەرزی گەرمایە گەرماش هەر دیسانەوە زەرەرێکی لەگەڵ هەتاوەکە لەگەڵ تیشکەکە هەردووکیان بەیەکەوە زەرەریان هەیە بۆیە ئەمانەوێت پاراستنەکە زیاتر بێ لە پایز و زستانە لەوانەیە SPF سی بۆ وڵاتی ئێمە زۆر کافی بێ بەڵام کە ئیتە سەر بەهار و هاوین نەخێر بە تایبەتی بەهار لەبەرئەوەی هێشتا پلەی گەرما زۆر نیە خەڵک زۆر هەست حەزەکا بچێتە دەرەوە بچێتە دەشت و سەیران لەو کاتە زۆر گرنگە کە دژە خۆر بەکار بێت وەکو باسم کرد بۆ هەموو تەمەنەکان بۆ هەردوو ڕەگەز. باشە زۆر کات ئەزانین کە هەتاو بۆ خۆی تیشکەکەی سوودێکی هەیە بەڵام لە بێگومان کاتێکی دیاریکراوە سوودەکەی ڕاستە. هەیە کە بتوانین ئێمە جەستەمان وەریگرێ وەکو ڤیتامین دی ڕاستە. بەڵام لە هەمان کاتا زۆر کات ئەم هەتاوە لە کاتە جیاوازەکانە کە ئیتر یەتە کاژمێرەکانی دوای نیوەڕۆ ڕاستە. ئەبێتە ستوونی لەوانەیە ئەمە زیان بەڵێ لەسەر جەستەمان زۆر بجێ بێڵێ ڕاستە. ئێمە چۆن هۆشیاریمان هەبێ کە چی بەکار بێنین؟ ئایا ئێمە لە خۆمانەوە بڕۆین شتێ بکڕین بڵێین ئەمە دژەخۆرە بەکارێنین یاخود پرسی ئەوە بکەین کە پێستی من جۆری پێستی من لەگەڵ چییا ئەگونجێ بەکاری بێنم؟ من ئەم یەک دوو ڕۆژە ڕاپۆرتێکم خوێنەوە لەسەر دژەخۆر، ڕاپۆرتێکی جیهانییە هی 2023، ئەڵێ زیاد لە 1700 جۆر دژەخۆر تێست کراوە بۆ ئەوەی بزانن تا چ ڕادەیەک کاریگەرە و تا چ ڕادەیەکیش ئەمینە لە ڕووی ئەوەی کە ئێمە کۆمەڵێ مەوادی تیایە و دژەخۆرانە بۆیان دەرکەوتووە کە ئەو مادانەی کە لە دژەخۆرا بەکارێت زۆربەی بێوەیە کێشەی نییە لە هەمان کاتا زۆریش کاریگەرە و زۆریش گرنگە کە بەکاری بێنین ئەوانەی کە زۆر خۆر بەکا زۆر خۆر بەریانەکەوێت و خۆیان ناپارێزن بەڕاستی لەوانەیە لە دواتری تەمەنا ڕووبەڕووی کۆمەڵێک کێشە بنەوە، پیربوونی پێست بەهۆی هەتاوە کە پێشوەختەیە، چرچبوون و شلبوونەوەی پێست، کەمبوونەوەی کۆلاجین، دیسانەوە گۆڕینی ڕەنگی پێستەکە، هەندێ کێشەی تر هەیە، نەخۆشی تر هەیە تا ئەگەینە هەرە نەخۆشیە کوشندەکان کە شێرپەنجەی پێستە، هەمووی ئەمانە کاریگەری ڕاستەوخۆ هەتاوە. باشە دکتۆر دوو دانە با بڵێین کورتکراوە بەسەر زۆرێک لە دژەخۆرەکانەوە یەکێکیان UVB یە یەکێکیان UVA یە بەڵێ. جیاوازی ئەم دوودانە بەڵێ چییە؟ هەردووکی تیشکی سەرووەنەوشەییە کە ئێمە زانین تیشکی خۆر کۆمەڵێ تیشکە تێکەڵاوە یەکێک لەوانە تیشکی سەرووەنەوشەییە UV UV یەکەش سێ بەشە A و B و C A و B ئەگاتە سەر زەوی C یەکە ناگات لە چینی ئۆزۆن لە ئاسمان ئەگەڕێتەوە بۆیە. ئەو وڵاتانەی کە چینی ئۆزۆن لە ئاسمانا تەنک ئەبێتەوە یا کونی تێبێت کە ئەیخوێنینەوە زۆر جار ئەیبیستین ئەو وڵاتانە زۆر زۆر بەرەنگاری زەرەری تیشکی خۆر ئەبنەوە تەنانەت ڕێژەی شێرپەنجە لە وڵاتانا زۆرە شێرپەنجەی پێست. لای خۆمان چۆن؟ لای خۆمان الحمدللە باشترین زۆر بەو شێوەیە نییە و ئەوەی کە زیاتریش ئەمانپارێزێ ڕەنگی پێستمانە لەبەرئەوەی ئەوانەی کە پێستمان تۆزێ تۆخترە وەکو وڵاتە غەربیەکانین کە پێستیان زۆر کاڵە خانەی میلانۆسایتیان کەمە ئەو میلانۆسایتەیە کە ئەو سەربازەیە کە ئەمانپارێزێ لە تیشکی خۆر بۆیە هەتا ڕەنگت تۆختر بێ ئەگەری توشبوون بە شێرپەنجەی پێست کەمترە. باشە دکتۆر زۆر کات ئەگەر ئێمە بڕۆین بۆ گەشتێک بۆ سەیرانێک یاخود بە خێزانی بڕۆین لەگەڵ هاوڕێکانانمە بڕۆین ئەگەر یەکێک لەگەڵمانا بێت تیوبێکی پێیە ئیتر ئێمە بیرمان چووە ئایا ئەم تیوبەی کە ئەو بەکاریێنێ ئەڵێ تۆش دەستت بێنە و دەستت بێنە ئەمە بۆ هەمووی گونجاوە کە هەمووی بەکاری بێنێ؟ لە ڕاستیا بەکار هێنانەکەی لە هەموو حاڵەتێکا لەوە باشترە کە بەکاری نەهێنی. باشە یانی ئێمە زیانێکی نییە بۆ پێست؟ زیانی نییە بە هیچ باشە. شێوەیەک بەڵام ئێمە ئەڵێین ئەمڕۆ خۆشبەختانە بە سەدەها جۆر دژە خۆر هەیە هەر یەکەو بە پێی جۆری پێستەکە بۆ بەڵێ. نموونە هی مناڵ جیاوازە کە ڕێژەی مەوادی کیمیاوی لە هەمووی کەمترە بۆ بەڵێ. پێستی هەستیار جیاوازە پێستی چەور و وشک دیسانەوە بۆ نموونە پێستی وشک بۆی کێشەی وشکیەکەش چارەسەر کەین لە ڕێگەی دژە خۆرەکەوە شێدارکەرەوەی تیایە پێستی چەور oil free یە واتە چەوری تیا نییە پێستەکە چەورتر ناکا هەندێک کەس ئەڵێ من خۆم پێستم چەورە دژە خۆری چی بەکار بێنم زیاتر پێستم چەورەکا زیپکەی پێ ئەکەم ئەبریقێتەوە دەموچاوم کەواتە ئمڕۆ دژە خۆرەکان کە دروست دەکرێت بە پێی جۆری پێستەکەی ئەگەر چەور بێ گەر وشک بێ گەر هەستیار بێ و شتێکی کەشمان هەیە بۆ خانمان کە مێکەپی تیایە ئەوەش دیسانەوە وامان لێکا کە ئیتر پێویست نەکات مەیکەپیش بەکار بێنین کەواتە زەرەری مەیکەپەکەش لە کۆڵمان نەبێتەوە وەکو ئەڵێن. دکتۆر ئەوەی کە ئەساسی تیایە سوودی دژە خۆرەکە کەمتر ناکاتەوە؟ نەخێر کاتە مادام ڕەنگی بوو SPF کێشە ەکەی نیە. ژمارەیەکی تایبەتە ڕێژەی پاراستنی بەو شێوەیە کێشەی نیە بە هیچ شێوەیەک زۆر باشە. بە عەکسەوە تۆ ئیتر مەیکەپ بەکار ناهێنی مەیکەپیش خۆی مەوادی کیمیاویە تیایە لەوانەیە زەرەری هەبێ بۆ وایە. پێست. باشە بەدەر لە دژە خۆرەکە کە ئێمە باسی سوودەکانی ئەکەین بەڵێ. لەگەڵ دژە خۆرەکەیا چەند گرنگە خۆمان پێستی خۆمان بپارێزین یانی ڕاست. شتێک زۆر هەمیشە وتومانە با وەکو چینیەکان بیکەین بە کەلتور چەتر بەس بۆ باران بەکار بەڵێ نەهێنین با چەتر زۆر بۆ خۆریش ڕاستە بەکار بێنین. چەتر، شەپقە، عەینەکی بەڵێ. هەتاو ئەمانە هەمووی زۆر گرنگە و من هەمیشە بە نەخۆشەکانی خۆشم ئەڵێم ئەڵێم دژەخۆر قەڵغان نییە یانی دژەخۆر بەشێ لە زەرەرەکە ئەگەڕێنێتەوە ڕاستە بەشێکی زۆری بەس دیسانەوە بەشێک هەیە لەو زەرەرە هەر پێستەکە بەریەکەی لەبەرئەوە چەند بتوانین خۆمان پارێزین باشە وەکو باست کرد بێگومان تیشکی خۆر سوودی هەیە بەڵام ئێمە لە سەعاتەکانی بەیانیانە یا لە عەسرا باشترە لە نیوەڕوانا زیاتر زەرەرەکەی زۆرترە و ئێمە وڵاتەکەمان وڵاتی هەتاوە بەڕاستی زۆر کێشەی کەمی ڤیتامین دیمان نییە بەهۆی بەرکەوتنی هەتاوە ئەو ڕێژەی کە ئەگاتە ناو ماڵەکانیشمانەوە لەوە چێ کافی بێ بۆ ئەوەی کە بمانپارێزێ لە مەوزوعی کەمبوونەوەی ڤیتامین دی و شتێکی کەش پەنجەرە و شووشەی و جامی سەیارە هیچ ناگەڕێنێتەوە تیشکەکە هەمووی وەکو خۆی ئەگاتە سەر پێستمان. باشە دکتۆر کەسانێک کە ئەگەر شێدارکەرەوە بەکارئەهێنن ئەگەر بیانەوێت لەگەڵیا دژە خۆر بەکاربهێنن ئەبێ وەکو تەسەلسول کامیان لە بەڵێ پێشدا ئێمە بکرێت؟ شێدارکەرەوەی ڕۆژ پێوترێ کرێمی ڕۆژ ئەوە لە پێشا یەکەم چین دوای پاکردنەوەی پێست شتنی پێست و وشک کردنەوەی ڕۆژانە ڕۆتینەکە ئەبێ وابێ بێگومان پاکەرەوەکەش ئەبێ بەپێی جۆری پێستەکە بێ بۆ نموونە من پێستم وشکە نابێ پاکەرەوەی بەکاربێنم پێستم ئەوەنەی تر وشک کاتەوە ئەبێ هی پێستی وشک بەکاربێنم کە خۆی پاکەرەوەکەش ئەبێ شێدارکەرەوەی تیابێ دواتر کرێمی ڕۆژ کە بەپێی دیسانەوە جۆری پێستەکە تەنانەت ئێمە شێدارکەرەوەمان هەیە بۆ پێستی چەوریش یانی بە هەموو هەموو کەسێ پێویستی بە شێدارکەرەوەیە ئەو پێستەی کە شێدار ڕێژەی شێداری تەواو بێ زۆر زۆر درەنگتر پیرە بێ زۆر درەنگتر چرچە بێ دایمە نێماڵین ئەو پێستەی کە شێدار شێداری تەواو بێ پێستێکی تەندروستە و پێستێکی جوانیشە لە هەردوو لاوە لە لە تەندروستی پێست و لە لایەنی جوانی پێستیشەوە. زۆر باشە. دواتر دژەخۆر و ئەگەر ویستمان دوای ئەوە مەیکەپ بە نیسبەت چەنێک دوای دژەخۆرە بێ دە مەیکەپ دەقە بکرێت؟ و پێش ئەوەی بڕۆیتە دەرێ لەو شوێن دە دەقە بۆ چارەکێک دژەخۆرەکە بەکار بێنی ئینجا بڕۆیتە دەرەوە. دژەخۆرەکان دکتۆر کاتی هەیە بۆ نمونە من لە بەیانیەوە دژەخۆرێک بەکارئەیەنم بەڵێ. هەتا چەنە ئەمە ئەم بەڵێ. دژەخۆرە کاری خۆی ئەکات وە لە زۆر کوێیا جار ئەبێ من بەڵێ تازەی زۆر کەم؟ جار لێی نوسراوە دوو بۆ سێ سەعات بەڵام ئێمە ئەمەش لێرە حەزەکەم ڕوونی کەمەوە دوو بۆ سێ سەعاتەکە ئەو کاتەیە کە هەمووی لە دەرەوەی بۆ نمونە تۆ ئەڕۆی بۆ کارەکە و چارەکێک لە ڕێیت. لە ناو سەیارە تا ئەگەیتە کارەکە بەس ئەو چارەکە حسابە کە یتە ژوورەوە لە ناو ئۆفیسا شوێنەکە زۆر ڕۆ و هەتاو نیە و سێبەرە پێویست ناکا حسابی کەی ئەو کاتە لەوانەیە تا ئەڕۆیتەوە لەو سەریش چارەکێک کەواتە یەک جار بەسە دژە خۆر کە بەیانی بەکاری بەڵێ بەڵام کە لە سەیرانێکی بۆ نموونە هەموو ڕۆژەکە لە دەرەوەی ئەوە کاتە بێ دوو سەعات سێ سەعات جارێ دووبارەی کەیتەوە. باشە دکتۆر مادام باسی سەیرانت کرد زۆرجار خاتوونەکانی ئێمە مەیکەپێک ئەکەن ڕاستە. لە ژێرەوە دژە خۆرەکەیان کردووە ڕاستە. ئەچێتە دەرەوە بە قسەکەی بەڵێ. جەنابت دوو سێ سەعاتەکە لە ڕاستە. دەرەوە بووە ڕاستە. دوای ئەوە چار چیە یەکسەر ئەم مەیکەپە لێ بکاتەوە یان بەسەر ئەو مەیکەپەیا یەک توێژ ئەگەر لە لەمە ڕووی لێ بات؟ جوانکاریەوە کێشەی نیە ئەتوو بە عەکسەوە دژە خۆر چین بەس سەر چینا بەکار بێ باشترە وەک لەوەی بیشۆیت و لێی بێیتەوە ئەها. هیچ کێشەی نیە بەڵێ. خۆ گەر دژەخۆرەکە خۆی مێکەپی تیا بێت تەنانەت پێویست ناکا هەر بەسەر ئیتر ئەو ئەساسیشی ئەوەی کە بەسەرا ئەوەی بکا. ئەساسیشی بەسەرا بکا چینێکی کەی لێیات و لە هەموو شتێ باشترە. باشە بۆ منداڵ دکتۆر بەڵێ. بۆ منداڵ تا چەند گرنگە دژەخۆر لە شەش بەکار بێنێ؟ مانگیەوە لە تەمەنی شەش مانگەوە تەنانەت من تەسەورەکەم ئەگەر لەوە بچوکتر بێ هەر بپارێزرێ لە تیشکی بەڵێ. خۆری ڕاستەوخۆ بە تایبەتی لە سەیران و شتا یانی کە زۆر جار مناڵی بچوکە بن بەڕاستی ئەبێ زۆر ئاگادار بن هەتا زۆر لێیان نەیە. وایە دکتۆر ئێستا با پرسیارێک لەسەر ئەمەش لە جەنابت بکەم مادام باسی پارێزگاری لە پێست کراوە ئەگەر پێستێک سووتا لەبەر ئەوەی کە لەبەر هەتاوا بوو ڕێگەکان چیە بۆیە کە چاک بێت؟ یەکەم شت دەبێ سارد کرێتەوە پێستە بە هەموو شێوەیەک ئەو گەرمیەی کە لە ناو خانەکانی پێستایە بە زووترین کات ڕزگاری کەین ئەو پێستە لێی بە ئاوی سارد بە بەفر هاتنە بەر سێبەر نەمێنێتەوە کەسە لەبەر هەتاوە دواتر هەندێک کرێمات هەیە هەر خۆی لێ نووسراوە after sun واتە دوای هەتاو ئەوە ئەگەر هەبێ زۆر زۆر باشە ئەگەر نەبێ سارکردنەوەکە و بەکارهێنانی دژەخۆر لای زۆر باشە. خۆمان ماستیش لای خۆمانە بەکارئەهێنن. بە ماستیش ماستەکەوە بەکارئەهێنن هاتووە بەڵام بەڵێ. هەندێ جار ماستەکە چونکە ئەگەر ترش بێ مادە ترشەکە زیاتر عەزێتی هەستەکە پێستەکەیات ئەکزێتەوە. دواتر ئەو کەسە هەستەکا بە یەک دوو ڕۆژ هەموو پێستەکەی لێ بێتەوە. ئەو پێستەی چینەی سەرەوەی لێ ئەبێتەوە ئیتر ئەبێ ئاگاداری ئەو کاتە لەو مەرحەلەیە کە پێستەکەی لێ بێتەوە بێگومان پێست زۆر ئازایە خۆی تازە کاتەوە خۆی دروست دەکاتەوە ئازاترین خانەیە لە هەموو لەش خانەی پێست کە خۆی دروست دەکاتەوە لەو کاتە ئەبێ ئەو دوو سێ ڕۆژەی کە پێستەکە دروست دەبێتەوە و پێست هەڵەیە ئەبێ زۆر ئاگاداری خۆی بێ تا بتوانێ هەر بە ڕۆژ نەچێتە دەرەوە و تەنانەت لە ماڵیشەوە دژەخۆر بەکار بێنێ، چونکە ئێمە وەکو باسم کرد ڕێژەیەک لە هەتاو هەر یەتە ناو ماڵەکانمان. باشە دکتۆر هەندێک کەس هەیە لەگەڵ بەکارهێنانی دژەخۆریشا خۆی هەر هەستیاری پێستی هەیە ڕاستە. یانی دروست بوونی پەڵەی سوور لەسەر دەم و چاوی یاخود ڕاستە. زۆر کات تۆ لە گەشتێکای لەسەر قاچەکانی لەسەر دەستەکانی دروست دەبێ بەڵێ. ئایا ئەمانە چی بکەن بۆی کە ئەوانە بێ بێگومان زیاتر خۆیان بشارنەوە لە هەتاو، باشە. دژەخۆری تایبەت بە پێستی هەستیار هەیە لە دەرمانخانەکانا ئەوە بەکاربێنێ، هەندێ جار پزیشکی پێست هەندێ دەرمان و کرێم ئەنووسێت بۆ سووربوونەوەی پێست و بۆ هەستیاری، لە ژێر دژەخۆرەکەوە ئەو کرێم و عیلاجانە بەکاربێنێت بەپێی ڕێنمایی پزیشک و بەسەریا دژەخۆر. باشە دکتۆر بۆ دەوری چاو چی بکرێت؟ دەوری چاو خۆی عادەتەن قووڵە زۆر بەرکەوتنی هەوا ئێمە کوێ زیاتر ئەو شوێنانەی بەرزە سەر ڕوومەت، لووت، ناوچەوان ئەم شوێنانەیە تەنیشتەکانی دەموچاویش بەتایبەتی هەتاوی سەیارە کە لە سەیارای ئەم شوێنانەیە کە زیاتر تۆزێ دژەخۆر بۆ چاو چاو هەستیارە پێی زۆربەی حاڵەتەکان لەبەرئەوەی ئەو دژەخۆرە هەتاوەکە عەکسەکاتەوە ئەگەر زۆر نزیک بێت لە چاوە لەوانەیە چاوەکە عەزێت با لەبەرئەوە من لەگەڵ ئەوانیم کە دژەخۆر نزیک چاو بەکاربێت بۆ دەوری چاو پێویست ناکا. هۆشیاریەکی باش هەیە لە نێو. ئەگەر عەینەک هەبێ باشتر بەڵێ. هۆشیاریەکی باش هەیە لە نێو هاوڵاتیەکانی خۆمانە بۆ بەکارهێنانی وەڵا دژەخۆر؟ سپاس بۆ خوا ئێمە کە سەرەتا دەستمان کرد بە کارکردن لە بواری پێست و جوانکارییا زۆر کەم خەڵک دژەخۆری بەکارئێنا زۆر کەم وردە وردە لەگەڵ خەڵکا ئێمە لەگەڵ هەموو وەسفەیەکی پزیشکیا کە بۆ پێستەی نووسین دژەخۆریە بێ تیابێ لێ پرسین بەکاری هێنی هەتە ئەگەر بڵێ نیمە یا بەکاری ناینم ئێمە بۆیە نووسین ئەگەر قەناعەتی پێ نەبێ بێ قەناعەتی پێ بکەی لەبەرئەوەی ئەوە زانین یانی بۆ سوودی نەخۆشەکەی و ئێمەش ئیش بۆ ئەوە ئەکەین بەڕاستی. دکتۆر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت ئێمە ئەبینین لە هەندێک لە دژەخۆرەکان کۆمەڵێک ماددەی تریشی تیا هەیە وەکو دژە پیری anti age یاخود بۆ نمونە کۆمەڵێک پێکهاتەی تر بۆ گەشکردنەوەی پێست و ئەسید هیالۆرنیک و ئەمانە ئێستا ئەبینی لە هەندێکیانە بەڕاستی لە دژە خۆرەکەتا ئەمانە هەبوو سوودی هەیە؟ بێگومان ڤیتامین سی، hyaluronic acid، ترشی هایلۆرۆنیک کە خۆی یەکێکە لە پێکهاتەکانی پێست و anti age ە واتە دژی پیربوونی پێستە. ئەمانەی ئەگەر تیابێ بەتایبەتی بۆ تەمەنی سەروو 25 ساڵ و 30 ساڵ زۆر زۆر گرنگە. دەستەکانت خۆش بێت سپاس زۆر بۆ زۆر تۆ بۆ سپاس بە هیوای ئامادەبوونت. ئەوەی کە بتوانین ئێمە ئیتر بەرەو گەرما زیاترەکە ئەڕۆین بەڵێ کە بێگومان. بتوانین دژەخۆر بەکار بێنین بۆی کە ئاگامان لە تەنانەت پێستمان لە بێت. ڕۆژی هەور و بارانیشا دژەخۆر زەڕوریە لەبەرئەوەی تیشکی سەروو وەنەوشەیی کە باسمان کرد لە هەوریشەوە ئەگاتە سەر پێستمان ئەوەش با خەڵکی بیزانێ زۆر کەس کە هەور بێ یا باران بێ ئەڵێ پێویست بە دژەخۆر ناکا نەخێر زۆر پێویستە. دەستت خۆش بێت زۆر دکتۆر زۆر گیان بۆ سپاس دەستەکانت ڕوونکردنەوەکانت. خۆش بێت سپاس بۆ سپاس بۆ ئێوەش. تۆ.